عائشە ڕەزای خوای لێ بێت دەفەرمێت پێغەمبەرمان صلی الله علیه وسلم فەرمووی ما من ميت يصلي عليه أمة من المسلمين يبلغون 100 كلهم يشفعون له إلا شفعوا فيه. هەر مسلمانێ، هەر مردوێ 100 مسلمان نوێژی لەسەر بکەن، شەفاعەتی بۆ بکەن، واتە داوا لە خوا بکەن لێی خۆش بێ، لە تاوانەکانی خۆش بێ، ڕەحمی پێ بکە، ئیلا خوای پەروەردگار شەفاعەتەکان لێ قبول دەکا لەو مردووە، دوعاکان قبول دەکا. و ئەگەر لەو ژمارەیەش کەمتر بێ، خوای پەروەردگار تا 40 نەفەر خوای پەروەردگار شەفاعەتەکان لێ قبول دەکا، بەڵام بە مەرجێک ئەگەر ئەو کەسانە موحد بن، شەریک بۆ خوا قەرار نەدەن و هاوار نەکەنە غەیری خوا، ئەوەش فەزڵی تەوحیدی تێدایە. پێغەمبەرمان صلی الله عليه وسلم دەفەرمێت ما من رجل مسلم يموت فيقوم على جنازته 40 رجلا لا يشركون بالله شيئا إلا شفعوا فيه. هەر مسلمانێ کاتێ دەمرێ 40 ئیماندار لەوانەی کە شەریک بۆ خوا قەرار نادەن و هاوار ناکەنە غەیری خوا، شێخ و مەشایخ و قەبر و دار و بەر ناپەرستن، ئیلا خوای پەروەرگار شەفاعەتەکەیان قبول دەکا لەو مردووە و دوعایان قبول دەکا.